هەموو کەسێک ئاواتێکی بەدینە هاتووی لە ژیاندا هەیە. ئاواتی ئەم باوکە تەنها و تەنها ئەوەیە کچەکەی زمانی پاراو بێت و قسە بکات. یاری ئەلیکترۆنیەکان لەلایەک و تەلەڤیزۆن لەلایەکی دی کاری کردۆتە سەر گەشەی مێشکیش. بەردەوام چ لە سەنتەرەکان و چ لە ماڵەوە هەوڵی لەگەڵ دەدا تا وەک منداڵێکی دی ئاسای بێتەوە. چەند ساڵەکە بێ ئاگان لەوەی لە تەلەڤیزۆنەکان چ دەگوزەرێ، چونکە نایانەوێ منداڵەکەیان تەماشای بکە. سەرەتای ساڵی 2010 بوو، ئەمە کات دکتۆری ڕاهێنانی پەرۆدەیمان بینی، ئەو بەنیازیەوە ڕۆشتینە لای تا ئاشنامان بکە بۆی چۆن هەڵسکوت لەگەڵ مناڵەکەمان بکەین. ئەو ڕاستەوخۆ پێوتین ئەم مناڵەیەوە لەژێر کاریگەری تەلەڤیزۆن یاخود ئایپاد و موادە ئەلکترۆنیەکان توشی کاریگەریەکی نەرێنی بووە. ئەو ڕاهێنانەی کە پێویست بوو بە ئێمەیدا بۆ ماوەی دوو ساڵ ئێمە ئێمە تەلەڤیزۆن ئینتەرنێت هەموو هۆکارەکانی پەیوەندیمان لە ماڵی خۆمان پچڕان بە تەواوی. پشووی قوتابخانەکانەوە و بازاڕ جمەی دێت. هەموو یاریەکی ئەلیکترۆنی لەم بازاڕە پارە دەکات. بەشێک لە دایکان و باوکان بەڵێنی ڕۆژانی قوتابخانیان بەجێ دێن و یاریەکی ئەلیکترۆنی دەکەنە دیاری بۆ منداڵەکانیان. کاتێککە مەکتب عوتڵە بێت کاوتڵە بوو ئیتر دایکەوت باوکان وعدیان پێێن بۆی بکەڕن. ئەگەر مەعاش هەبێ و مەعاشیان پێ بیان ئەیکردن کۆی ئەم یاری ئەلکترۆنە کە دروست کراوە تەمەن عالەمیە. ئەو ئێمە وەکو ئەو وڵاتانی دەرەوە بڵێن بە بەرنامە نایکەین، ئەوان دایک و باوکیان بە بەرنامە بۆیان دانێن. ئێمە هەرەمەکی گوێ نایەت هێتر یاری پێەکە مناڕۆتکە، ینی کات و مەک ناکات نازانێت جاریوە باوکو دایکی یاڕێ پێڕێن بیکوژێنەوە یەر جیاتەکەی فرۆشتەوە تۆرە کاتی ناخواردنی شار ئیشاریەکە. یاری ئەلکترۆنیەکان و زۆر تەماشاکردنی تەلەڤیزۆن ڕۆژ لە دوای ڕۆژ زیانەکانی زیاتر بەدەردەکەون. ئەوە تا سەنتەرەکان پڕن لەو منداڵانەی کە گرفتی جەستەی و مێشکیان بۆ دروست بووە. ئەمێر ئەلکترۆنیەکان کاریگەریەکی ئێجگار خراپیان هەیە لەسەر لەش و دەرونی مناڵ و تەنانەت گەورەش. قەڵەوی نەخواردنی ژەمەکان لە کاتی خۆیا و ناتەندروست خواردن یەکێکن لەو کاریگەرانە. کێشەی خەو مناڵ لە تەمەنی زۆر بچووکەوە هەتا 12 ساڵی دەکرێت زۆر نەئارام بخەوێت و خەوی ناخۆش ببینێت. گرنگترین کاریگەری خراپ کە یاری ئەلکترۆنیەکان هەیبێت لە ڕووی دەرونیەوە ئەوەیە کە مناڵ و گەورە دوو ژیانی جیاواز ئەژی. واتە لە ناو یاریەکانە ئاستەنگی زۆر هەیە کە دەتوانێت بەسەریان ئازاڵ بێت و کارامەی و توانایی خۆی ئەبینێت. بەڵام کە دێتە سەر ژیانی ڕۆژانە ئەو کەسایەتیە پتەوە سەرکەوتووی نییە کە بتوانێت بەسەر ئاستەنگی ڕاستەقینەی ژیان ئازاڵ بێت. ئەمە یەکێکە لە خەتەرترین کاریگەریەکان. بەشێک لە دایکان و باوکان دەیگەڕنەوە کە منداڵەکانیان تا درەنگانی کیشە و بە دیار یاریە ئەلکترۆنیەکان یان تەماشای تەلەڤیزۆنەوە دادەنیشن. ئەو منداڵانە خواردن و خەویان بەلاوە ناوە. بەڵام دایکان و باوکان بێئاگان لەوەی چەندە کاریگەری خراپ لەسەر منداڵەکانیان دروست دەبێت. پزیشکان و دەروناسان ڕێنمایی دایکان و باوکان دەکەن کە کات بۆ منداڵەکانیان دیاری بکەن. بە پێچەوانەوە گرفتی زۆر گەورە ڕوو لە منداڵەکانیان دەکات. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.